يعني شاركة كرت بونوي كي نارزايان ريخس لو كرت بونوي دا بنامي خنجاو تأكيد يان كردو بجوندي تسكي حزبي او هواي لناو برسك لسر يقريزي ويكالوستي كرت بو حلب جارتنا كان ايداهاتو بنيات نرابو راشيدة جينن هيج بيان يقوانا كات يقليستي حلب وشين ريتو تن ليستيك بيك بهن ريت نارزایتی کرکوچەکان لە دژی هەڵوەشاندنەوەی لیستی کرکوچی کوردستانی بۆ هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق بەردەوامی هەیە و لەو چوارچێوەیەشدا گرتبوونەوەیەک لە باخچەی قەڵای شاری کەرکووک ئەنجامدرا. لە گرتبوونەوەکەدا بەیاننامەیەک بۆ ڕای گشتی خوێندرایەوە و تیای داهات بوو ڕۆژی حەوتی دوانزە هیوایەک لای هەمووان دروست بوو کە لە مەودا ناوماڵی کورد لە کەرکووک ڕای دەخرێتەوە و بەرژەوەندیە نەتەوەیی و نیشتیمانەکان لە بەرچاو دەگیرێن نەک بەرژەوەندیە سیاسی بەرتەسکەکان بەڵام بەپەرتەوازە بوونی لایەنەکان ئەو هیوایە لە گۆڕنرا. اما بپلانی چی هم اقلیمی هم نیو دولتی شبینین او پلانی کوا بس شرکو کو برای چی بو او پرتوازبونو یان لیکترازانی کرکوک لکرستانی بونی کرکوک تخشی کرکوک لگا فلسطینیا اما کسلتا که کدینجی فلسطین را خلش کرکوک برای شخامی کرکوک لگا لوابونی اوی که زیران زیر و لمدو دا صلاة آمدو کبو حلب جاردم نسی با تأکید او پلانی بولد جی کرد که کرد خوی او پلانی دار رجا بداخه و لاین سیاسی کردستانی کان لشاری کرکوک بر جواندی حزبی خوی انخست سروی بر جواندی کردی ام شاره و که کردی ام شاره لدیر زمانه و لوتی هیا لبونی و ام شاره بدس بیگانه و بدس ترک و بدس فارس و بدس عرب و دناله بلا ام زاره انزور بداخه و پیتوانه و بدس کرد دناله نه کەرکوچەکان دەڵێن هیچ هۆکار و بیانیەکی باوەڕپێکراو نیە بۆ ئەوەی لایەنە کوردستانەکان بە چەند لیستێک بەشداری و پرۆسە چارەنووسازە بکەن بۆ یەفرە لیستی ڕەت دەکەنەوە و مەترسیدار ناوی دەبەن هیچ تێک هیچ ئەسەوە یان هیچ هۆکار نابێتە هۆی ئەوەی کە لیستی کوردی هەڵبوەشێتەوە لیستی یەکدەنگ هەڵبوەشێتەوە بۆیە ئێمە لێرەدا ئەم هەڵوێستە بە توندی شەرمەزا و ڕسواکەین بە هەڵوێستێکی دوژمنکەرانی دانێن دەبێتە هۆی لەناوبردنی دەنگی گەلی کورد لە شارەکەیە هەڵۆشاندنەوەی یەکلیستی گەلی کورد لە کەرکووکە ئەوەی ڕاستی بێت کە گورزێکی کوشندەی دا گەلی کوردستان بە گشتی و خەڵکی کەرکووک بە تایبەتی جا بۆیە ئێمە هەڵۆشاندنەوەی ئەو لیستە لەلایەن چەند لایەنێکەوە کە هەڵۆشێنراوەتەوە ئێمە بەنەڕەوای لە قەڵەم ئەدەین و پشتگیری یەکلیستیش ئەکەین لە کەرکووکدا بۆیە ئێمە دووپاتی ئەکەینەوە کە ئەمە دەستێکی دەرەکی لە پشتە و خزمەت بەرژەوەندەکانی گەلی کورد ناکات لە کەرکووکە ئەگەرچی پێشتر یەکێتی نیشتیمانی کوردستان تەواوی هەوڵەکانی خستەگەر بۆ ئەوەی کورد بە یەک لیستی و بە یەک گوتار بەشداری پرۆسەی هەڵبژاردنەکان بکات بەڵام بەهۆی بۆچوونە جیاوازەکانەوە ئەو هەوڵانە سەری نەگرتو بەڕای زۆربەی هاوڵاتیانش چوونە دەرەوەی هەر لایەنێک لە لیستی کەرکووکی کوردستانی بە هەر بیان و هۆکارێک دەچێتە چوارچێوەی خزمەتکردنی ئەو لایەنانەی هەوڵ بۆ پەرتەوازەکردنی کورد دەدەن نارەزایەتەکان لە دژی فرە لیستی لە کەرکووک درێژەی هەیە و لەو چوارچێوەیەشدا وەک چالاکوانان ئاماژیان بۆ کرد جیابونەوەی حزبە کوردستانەکان لە لیستی کەرکووکی کوردستانی نیشانەی پرسیار دەخاتە بەردەم یەکڕیزی کورد لەم شارەدا هەڵخەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک پەرلەمانتار سامان فەوزی بە پێویستی زانی لایەنە کوردستانیەکان بەر لەدەستپێکردنی هەڵمەتی وانگەشەی هەڵبژاردن